ئەمە پرۆسەیەکی ناشەفافە و وەکو دامەزراندنەکانی پێشوو لە ڕێی بانگەوازەوە نەکراوە و خاڵبەندی لەناو دامەزرانەیە بوونی نییە و بیلال سڵاو لێ بێ چوونە ژوورەوە لەگەڵ پارێزگارا قسەتان کرد دوای چوار ڕۆژ لە گردبوونەوە چیتان وت بڕیاری چییە پارێزگار؟ بەڵێ لە دوای ئەوەی کە وەکو نوێنەرانی دەچوانی دانەمەزرای سنووری پارێزگای هەڵەبجە لەگەڵ جەنابی پارێزگار دانیشتین و کۆبوونەوەمان ئەنجامدا داواکاریەکانی گەنجانی دەچوانی دانەمەزراوە بە شێوازێکی گشتی گەیاندمانە بەڕێزیان و پێمان وتن ئەو 52 کەسە کە لە ماوەی ڕابردوودا لە ناو دیوانی پارێزگای هەڵەبجەیە دانراون ئەمە پرۆسێکی ناشەفافە و وەکو دامەزانەکانی پێشوو لە ڕێی بانگەوازەوە نەکراوە و خاڵبندی لە ناو دامەزرانەیە بوونی نییە و و دەرچوانی دانەمەزای سنووری پارێزگای هەڵەبجە بێ بەش کراون لەم دامەزراندنە لە دوای ئەوەی کە بەرپرسی هۆبەکانی بان کرد و قسەی لەگەڵا کردن هەر ڕاستەوخۆ بەڕێزیان ئاماژەیان بەوەدا کە پرۆسەکە ڕابگیرێت. بڕیاری ڕاگرتنی پرۆسەکەی داوە ئەوە مباشرە بۆ 52 کەسە ناکرێەوە لە داهاتووە وتی پشتیوانتانەکەم ئێوە داواکارەکانتان بنووسن و معیدێکی ئەنجومەنی وەزیرانمان بۆ وەربگرێت وەکو نوێنەر سەردانی هەولێرەکەین و لەگەڵ بەڕێزیانە ئەنجومەنی لەگەڵ ئومێد سەباحە دانیشین و لەگەڵ بەڕێزیشیانە باسی هەڵوەشانەوەی پرۆسەکە یەکەین وەکو وەکو پارێزگار وەکو پارێزگار پشتیوانی هەڵوەشانەوەی پرۆسەکەی کردووە. لە ئەگەری هەڵنەوەشاندنەوەیە ئێوە هەڵوێستان چییە بێت بەردەوامە بن لە ناڕەزایی؟ ئێمە لە ئەگەری هەڵنەوەشانەوە دوو ئەگەری هەیە ئەگەری هەیە لە هەر لێرا گردبوونەوە بێ ئەگەر دەسەڵاتەکە لە درایەوە بە پارێزگا ئینشاڵڵا هەڵەوەشێتەوە ئەگەر هەڵنەوەشایەوە ئەگەری دووەمان چوونە بەردەم ئەنجومەنی وەزیرانە. ئێمە وەکو دەرچووانی دانەمەزراو هاتوین داواکاری داواکانی خۆمان بەرزکەینەوە لە بەردەم ئەنجومەنی پارێزگای هەڵەبجە من خۆم یەکێکم لەوانەی لە 2011 بۆ 12 بەشی ڕاگەیانم تەواو کردووە تا ئێستا دانەمەزراوم و کۆمەڵێ خەڵکی زۆر نامستەحەق لە پێش منەوە دامەزراون و داواکاریشمان چی یعنی ئێمە ئەمە نێک جار نە دوو نەجا ئەمە لە 2011 بۆ 12 ئێمە داواکاری بەرزەکەینەوە بێ ئیسفادە بێ ئەوەی کەس گوێ بگرێ بەڵام ئێستا داواکاری ڕئیسی ئەم چوار ڕۆژە 52 دامەزراوە بێ ئەوەی کە هیچ ئیمتیازێکیان هەبێ بێ ئەوەی کە کەس بزانێ کێن و کەی تەواویان کردووە هاتوین داوای ئەوە بکەین ئێمە بۆ ئاوا ئەوانیش بۆ ئاوا یعنی بە چ حەق و بە چ مافی ئەوان دامەزراون ئێمەش ئاوا لە 2011 بۆ 12 13 بۆ 14 لە ماڵەوەین و پێش پێش ئێمە دایان مەزراندون هاتوین داوای مافی خۆمان کەین بۆ ئەوە هاتوین بۆ هیچی تر نەهاتوین.